ناوی خودای گەورە میهرەبان ئامادەبوانی بەڕێز میوانە هێژاکان ئەوانەی کە لە دەرەوەی شارە زوورەوە هاتوون دوو جار بەخێر بن، جارێک بۆ دەڤەرەکەی نالی و ئیبن سەلاحی شارە زووری و جارێک بۆ ئەم فیستیڤاڵە قەشەنگە. بەڕێزان بەخێر بن بۆ ئەو خاکەی کە تێیدا شکۆی و ڕێزی ئەسب هەمیشە پارێزراو بوو، بەخێر بن بۆ ئەو خاکەی کە هەمیشە پیت و بەرەکەتی بۆ کورد و بۆ کوردستان هەبووە. بەڕێزان وەکو نالی لە بەیتێکە فەرمێ کەوا ئەسپ لە ژێردا بوو نەکەی مەنعی بکەی هەرگیز، لە هەوراز و لە غار و لە نشێودا لە دەشت و لە کێواندا. بەڕێزان ئەمە دەرخەری ئەوەیە کە هەمیشە شارە زوور و شارە زووریان و نەتەوەی کورد دۆستایەتێکی زۆر و هاوڕێتێکی زۆریان لەگەڵ ئەسپا هەبووە. هەر لە سەردەمی شۆڕشکە ئەو کاتەی چیاکان تاکە پەناگەی پێشمەرگە بوون، ئەوە ئەسپەکان بوون کە لەگەڵ پێشمەرگەدا هەناسە سوار دەبوون و تفاق و چەک و پێداویستیەکانی پێشمەرگیانە گواستەوە. هەتا ئەو کاتەی کە باو باپیرانی ئێمە لە گوندەکانە بووە، ئەسپەکان ڕۆڵی ئەم سۆشیال میدیای ئێستان بینیوە لە ناردنی پەیام و هەواڵەکاندا. هەتا هەندێک جار نەک هەندێک جار زۆر جار ڕۆڵی سیارەی ئێستان بینیوە لە گواستنەوەی بووک و لە سەردان و دێنیەکاندا. بەڕێزان مەبەستمە لێرەوە زۆر زۆر سوپاس و پێزانینی خۆمان بۆ کاکە سامان دەرببڕین کە لێبڕاوانە زیاتر لە مانگێکە سەرقالە بەم فیستیڤاڵەوە کە مەبەست لێی ڕەخساندنی ڕەفاهێتە بۆ خەڵک و بەسەربردنی کاتێکی خۆشە لێرە. بەڕێزان لێرەوە زۆر زۆر سوپاسی هاوڕێیان لە لێپرسراوانی کۆمیتەی شارە زوورەکەین کە ماوەی هەفتەیەک چاودێری ئێرەیان کردووەک و ماڵی خۆیان و بروسکەی دەستخۆش و پێزانینیان ناردووە و هەروەها ناوچەی پارتی و هەموو ئەو لانانەی ترکە بروسکیان ناردووە. هەمووتان خاوەنی فیستیڤاڵەکەن، پێویست ناکە هیچ کەسێک بروسکە بنێرە، چونکە بروسکە ناردن بۆ کەسانێکە کە تۆ ئاشنای نەبی. بەڵام ئێوە کە خۆتان خاوەنی فیستیڤاڵەکان پێویست ناکە بروسکەی دەستخۆشی بنێرن. هەربوونتان لێرە ئامادەیتان لێرە بۆ خۆی ئەو پەڕی ڕێز و سەنگینیە بۆ فیستیڤاڵەکەمان. بەڕێزان ئێستاشە چینە لای هەردوو هونەرمەندی سەدا ئازیز و سەنگین کاکە ڕێبەر مەسۆیی و کاکە هێرشکانی حەیرانی باوکاری گروپێکی هەڵپەرچێ لێرە ماوەی دەخولەکێک لە خزمەتان ئابین بە بفەرمون. وەندامانی کۆڕی مۆسیقا هونەرمەندی گەورە و خۆشەویست نەوازەندەی بەتوانە مامۆستا وریا شارە زووری، هەروەها گەڵە هونەرمەندی دەنگخۆش مامۆستا ڕێبەر مەسۆیی خۆم پیرۆزبایەکەم لە کاکە سامان بۆ ڕێخستنی ئەم مەراسیمە جوانە بە خێرەتی گەرم و گوڕەڵێن بە گروپی ئەڵپەرکەی کوردستان بە سەرپەرشتی کاکە بەرهەم باڵا بەرز دەستخۆشی و ماندوو نەبوونی بۆ تەک بە تەک ئەو خۆشەویستانە دەستیان خۆش بێ ماندوو نەبن، هەموو لایەکتان بەخێر بێن لە کەم و کورتەکانی مەعفوکەن. بە خێراتێکی گەرم بۆ کەسایەتی گەورە و خۆشەویست بۆ مامە هیوای خۆشەویست بۆ مامە کاوە بە خێراتیان پێڵێن سەرسەر و سەرشاویانە.
چرای تاریکی ڕێگا بۆچی نەمدوریم ساڕش کەریفەم لێدانی دڵێم بە تۆ بەسراوە لێدانی دڵێم بە تۆ بەسراوە چرای خۆشبەختیم کز بوو کوژاوە چرای خۆشبەختیم کز بوو کوژاوە چخوا بێنە لە خۆشی بنۆ خوا بێنە لە خۆشی بنۆ ڕۆی جەیەشێ پێشیکەنۆ ڕۆی جەیەشێ پێشیکەنۆ بگیان مامۆستا ڕێبەرگیان ڕەمژی تایبەت بۆ هاوکاری عەزیز و خۆشەویستمان عەفو بکە کاکە سامانی کاملی بەخێر بێی سەر چاوی ماشەڵڵا سڵاوتان لێبێ کوڕەکان سڵاو لە کورد و لە کوردستان بۆ گروپە جوانەکەی کاکالیدی خۆشەویست بەخێرات دەڵێ بەسەر جەمیانە بەڕێزەکانی مەش بە جەنابیان دەڵێن بەخێر بێی سەرسەر و سەرچاوی مەهاتی کاک خالیدیان سڵاوی لێبێ ئەو کەڵە پیاوە خۆشەویستە بەخێر بێ سەرسەر و سەرچاوی ئەمە خوا ڕەفێقا بیکەن بەعادە خوا ڕەفێقا بیکەن بەعادە لقلبي وفا مكان رفاقا زامي بي وفا وسا زخمي مار زامي بي وفا وسا زخمي مار هرقري قلبي مرنا قريبا هرقري قلبي مرنا قريبا تخوى رفيقا بقانا فريان تخوى رفيقا بقانا فريان دياروها عاجز وتنيا ياروها ودميا عاجز وتنيا سلام لك وصال فيلم سلام لك كاكا كوران جانا وصال مش ماشرة وجيب جانا وصال يا بخور جيب دكتور باسم كل حاضر شو ملا دكتور باسم كل حاضر شو لدوري دايما ناغي هرواكوش يديبكوش انشارب هرواكوش يديبكوش انشارب دايما قريب بشن بيارا دايما قريب بشن بيارا تخوا بين لا خوشي بنو تخوا بين لا خوشي بنو باي جيشتي بياشي كنو باي جيشتي بياشي كنو يا ماموساني قوموا دل ماموساني بر ماموساوريا صلاة لكردستان جروب صلاة لو جروبي هم فقدين ما شاء الله دام لبي يلا ماما كم
صلاوارجی یلا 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 ئەوە سەباڵا بەرزگیانجی ئای با خەبرم گەرم بۆ ئەلبابیدیا بەخێربێن سەرچاوماناتن سڵاو بە کەناڵ 964 ناوتی دوو بەخێربێن یەڵا یەڵا خۆشی ماندوونەبوونی بۆ گروپی هەڵپەڕکێی کوردستان بەخێربێن دەستیان خۆش ئاهەڵی ساڵی کەچی سۆراوی کرماشان لە ئاکادمی گۆڵدن هۆف ئاکادمی گۆڵدن هۆف مەرەبی کاک بەردیای نۆری سوارچاکی ڕۆژ هەڵاتی کرماشان ما شاء الله کاک بەردیان لە ئاکادمی گۆڵدن هۆف سەرپەرستی سوارچاکەکانە چەپەی بەرز بنێرێک بۆ خۆیەوە ساحلی ساڵی دەست خۆش برە سوورە سوارەکەی ڕۆژ هەڵاتی کرماشان سوارچاکی باینە دنیس
9 مای سوراوی گورا سوراوی حاجی محمد جعفری در کرماشان سوراوی کرماشان سوراوی روز مراتی کرماشان دست خوش چپه ورز بمیریم با بردیای دوری چپه کانتون غیر تبیع کیانه کمی بردیا سپاس و فیضانی لکک سامانی گلالی مامۆستا بەردیان دووری لە یانەی ئەسوسواری مامۆستا سڵاوم لێبێ کاتم باوە مامۆستا داوامان ڕوونتانە بێت بەرەزانەوەی ئێمە سێ جار ئاگادارمان کردووە تکایە ئەوەی ئەعلامی ئێوە میدیا باکەتی فستیڤالەکەمان لێبێ لە سپاسانەکەی هاوکارماکەین ماینەکوێن یاخوا بەخێر بێن بە سوارکاری کاکە باسم سوارچان لەوەی سەمەڵان ماینەکوێن بژی کاکە باسم سڵاو دەبێ جان ئارام بژی کاکە باسم سڵاو دەبێ ئەسپەشا ئامادە بێت بژی باسم بژی جان بژی ئەسپەشا با سوارچاکی بەتانە کاکە ئیبراهیم حاجی ئایایی ئەسپەشا خاوەندارەتی زانیار رەسوول جان خاوەندارەتی زانیار رەسوول دەشیێنەوە لە شاری حاجیاوە منتقەی دەروازە جان بژی ئیبراهیمی مادوو دەبی سوارچاکەکەی حاجیاوە بژی دەورانی خۆت کە بڕۆ بە ساکەکەم یاک دوو چاودێن سوارچاکی بەتانە کاکە لیۆن بژی چاودێن کاکە پەیوەند دەست خۆش بێ مادوو نەبی کاکە پەیوەند چاوشی میلیۆن چاوشی ئەسبی خۆشراوت چەپڕەی بەرز بنێرێن بۆ چاوشی میلیۆن ئەسبە ئاشوب حاضر بێ ئاشوب ئەسبی سەرفگیر جوان کەیسان حاجیاوە بە خاوەنداریەتی و سوارچاکی چۆمان دیوانە لە دەروازەی ڕاپەڕی لە ڕانیەی قەهەمان بە خەیراتی سەر و سەرچۆ کەیسان حاجیاوە چەپڕێ بنێرێن بۆ ئەو مامۆستا دڵی خۆشەویست ماینان ئێمسا سوارچاکی بەتانە مامۆستا دڵی ئازیز دەستخۆشی لێگرین دەشت بێناوە ئامادەبوانی قەدرگران بە ناوی ئێوەی ئازیز و خۆشەویستەوە دەستخۆشیێکی تایبەتمان بۆ کاکە سامان گەڵاوی بۆ
باشی رئیسا سوارچاکی مکانا مامۆستا سروای ڕوبەیسا ژیان دەستخۆش بشی مامۆستا بڕا ڕوبەیسا ڕوبەیسا سوارچاکی مکانا مامۆستا بڕوای خۆشەویست جان دست خوش بشی جان رومیسا ماینا رومیسا بشی شیخ ابرا از پزنتی پر نخش برکت دار به اشتغال هر آمدن کامرانی گەورە لە ئیسفەهانە لە عیران سەیلەمی خازی لە عیرانە بەناو کامرانی قەدیری ماینە خونچە بە خاوەنداریەتی هەمە دەیکۆنیە هەمەگیان ئامادە بۆ هونەرنەمایی ئەو ماینە ناومای لە کامرانی گەورە کامرانی حاجی مەهدی قەدیری بگید و سەربەرز بید ئامادەی سێ دوو چەپەی ئێوە یەک ڕەو تا ڕەوەشی ماینی بەڕێز ماینە خونچە ماینە خونچە ماشاءالله این لە شاری جوانەکەی سلێمانی چەپێ بەرز بنێرێن بۆ شکوفەیان خاوەنداری و سوارچە ماشاءالله ئەوە کەیسانیشە ماینە پرنس سوار چاکەکەی پەڕەکۆتی تایبەت بەناو پرنس لە شەعرە زوو ئەی باشە رضا خزیاو نەخزیاوە نەخزیاوە وەلە کۆمەیانی خۆی لە باشگای گۆڵدن هێزان چوپەکانتان قایمکۆ بوو کێعەلی ڕەزا خزیاوە ماشاءالله قەلەبەی کاکە بەردیای نووری دەست خۆش کێعەلی ڕەزا کێعەلی رضا خزیاوە هی هیزانین لە مامۆستا بەردیای بەڕێز ماشاءالله رضا خزیاوە ئەی ماشاءالله نەخزیاوە یەکی لە سۆرپرایزەکانە دانادا ماهان يلا رضا چاپێ بنێرێن بۆ رضا بەڕێز بێسە رضا جان نخزیای بەساخەتن خزیاوەکە جان خۆشم لە قوتابیەکانی مامۆستا رضا خزیاو جان رضا جان دەست خۆش لە ماموو نەبی بارز بنێرێن بۆ ئەم ئەسپە جوانە ئامادە بووین بۆ هونەرنەمایی
چپه برز بنرین با سامان گلالی گلالی وهایی شکل نروزانی سوار خکی گلالا سوار شاسکی سامان گلالی دوری چون کسره دوری چون خد سامان گلالی سوار چاککی اسقماهان دور بندی روت الروشي تايبتي حياة روت الروشي تايبتي ماهان تركيزان هذا زمان شفي اوسا شفركان تنقى يمترمي بو سامان قلالي ساماني قلالي دس خوشو في زانين بود كي مو حضورت بو زحفتت كي بو انفسي ولا كشا ئامادە بوانی قەدرگران دووبارە و سێبارە بە خێراتنی هەموو لایەکەکەین لە هەر شوێنێکی کوردستانەوە تەشریفدان لێناوە بەخێر بێن سەر و سەرچاو بە تایبەتی برایانی بادینان بەخێر بێن سەر و سەرچاو تکایە خۆشەویستان ڕاوەڵی داخەبوونی ئەسپەکانمان بۆ چەوکەن کاتان لێکەین پەرواز خاوەنی کاکە کردۆ گردەبۆری سوار چاچی بەکە سوارکاری بەتوانە سوار چاک ئەحمەد برهانی حاج عەلی تەکێی دەست خۆش کاکە ئەحمەد جان ئارامی کە یەک دو سێ ئەسپە هەیبەت سوارچاشی بەتوانە کاکە سەرهەنگی حاجی بە خاوەندارەتی کاکە سەرهەنگ حاجی ئەسپە هەیبەتی تر هەیبەت پاڵەیانەکەی کۆیە پاڵەیانەکەی کاروانی بڵباس پاڵەیانەکەی عالی بڵباسان هەر بمانی پاڵەوانەکەی باڵی هەر ئاوەدار بێ خالد دیوە خالد بژی ژیان لە وەسپە ناسدارە ماشەڵڵا موسیقى سازکە هدایەت ئاغابی سەبرە هدایەت یەکی لە ئەسپە هەڕەچەقەکانی ئێستەبڵێ مامۆستا هیوای شاوک ئیمپراتوری شاوک تۆلیدی کاک هێوای شاوک جوانۆی نەبیقەراری شاوک لەگەڵ ماینە ئاهۆ سوار چاکەکەی یەکە سوارەکەی ئەسیاسبی پاشووری کوردستانی گیانەکەمی هدایەت نەکەی تۆ نەکەی تۆ نەکەی هدایەت ئاغا ئەو عەرزە بیدڕە گیان سوار چاکەکەی سەلەیمانی ساڵمانی جار جبال
علی کاک جوان سوار چاک هکوی سلمانی جان ما این خرکخان آماده بود خرتخان بە خاوەندارێتی کاکە سەیفەدین سوار چاکی دەتوانە هەر کاکە سەیفەدین دەخوا بەخێر بێت خرتخان خانی باشگاه گلدن هوف بردیای نوری ماشاءالله لو ماین جوانوی لمداعن جای کشی کچی سوراوی گورای ماشاءالله لکاک لگلدن هوف فکی ماین دیسو بردیای نوری ما مستای سوار چاککانی گلدن هوف کاک بردیای ماین جوانا بو خاونکی بو سوار چاککی کاک بردیای بریس یکم سوارکی فرماشانی ماشاءالله لبردیا چپلی بانز بنرین با کاک بردیا ماینکی دست خوش بابا سابر بیا دست چای خوش بی مامی ببین جانم سی ملاعی زد بردکری سوار چاکی بتوانا کاک امیر کلی ملاعی زد بردکری رخشی پر رخشو نگر رخشی پر رخش رخشی پاریان ویلارتی شان رخشی پر رخش ملا خالدی و خالد هلا دانده او اسپای زورتری مایدی لکشش گرا لکردستان ایران رخشی پر رخش ماشاءالله لرخشی پر رخش هر مدانی با کردستان رخشی پر رخش سوار چاشی بطیرا امیر بلا عزت برکری سلال برسالی میدان کری جان کاکا نهروی حاجی حسن ستوفان کیانی سرگل سوار چاشی بطانا کاکا مجدر نهروی حاجی حسن ماین سرگل سوار چاشی بطانا سوارچاکی لطوانا کاک اجدری عزیز لطرف خوانداری اجدری گورا سلام پیزانین بحیا و کاک اجدری خوشویستان تکایە دەرچوونی دەرگاکەمان بێت چۆکن سپاسانەکەین برایە تکاتان لێ بکەین دەستان ماچەکەم دەرگاکە چۆکن برازۆرەکەم دەرگاکە چۆکە قوربانم ئاغا چ بگین کاکە ئەژدەرجان دەستم خۆش بێ مادوو نەبی براجان کاک اجدر مانون بیبرا چیان آماده بی چیان بخوانداریتی برای بریزم کاکا کامرانی حاجی آواد بسوار چاککی سوار چاککی سنگاو همه سنگاوی برای بریزم چیان کر خزری برجردو لیلا یاشار اسبی کیان لنا مرتی خدای راستان نچور کلوی زوی باستان لاستان اولن یوداستان والله نیا پشتن کردستان شیام شاخانی سرمنزا بهشتی پاکی رو یارزا سپاسی بنده همه فرزا هر نشو خود چومستان نیا خوشتن نکردستان هر بجی کردم خودمار هر بجی کردم نیا خوشتن نکردستان چیانی کامرانی حاجی آواز سوار چاکی همه سنگاوی بندرگاه چورکن برا بندرگاه خوشتن چورکن خواهش لیتان کرد خوش که عزیزکم داره دابشتن خوشویستان کاتان لێ دەستان ماچەکەم دەرگاکە چۆکن بەوا بە کوزیێنێ کوزا بە
مصدر مامۆستا کۆسەر ئەسپەسەمین سوارچاکی بەکانە شێخ کۆساری ئازیز خۆشەویستان گەنجە بەڕێزەکان ئاگادار کراوینەتەوە ئەو گەنجانەی لەناو ئایلە بەڕێزەکانن ئایلەکان چۆڵ بکەن پێشەوەی کە بێن دەردان بخرێ خۆتان بەرنام لا ئۆسماسان گەنجە بەڕێزەکان ئاگادار کراوینەتەوە خۆشەویستان لەناو ئایلەکان وەرە لای پیاوەکان سپاسانەکەین بەسوارچاکی برایزاد عەزیزی خۆم دیار شەریەتی جلەودارەکەی مامۆستا هدایەت کەروەندی جنرال فرخوینە سواریدار لەم مەیانە حازر بووگە شیرەکەی شاڕەک مەیانی شیرە جێگەی ڕۆیی نییە مەیانی شیرەکانی کاکێوەی شاوەکە جنرالی شاوک گرمن ساها برچوی خلوت کن برا برچوی خلوت کن بردمی خلوت کن بیچه عوضا عمر گم بخیراتی ای ماشاءالله کن بو خاطر خواهش ولیتن کن اسب توفان جوانوی پاڵەوانی کاکاباسی لاتی لە ڕۆژهەڵاتی کرماشان ئەی ماشەڵڵا لە توفان شاهزادە شاهزادە خاوەندارەتی ئەحمەدی بورهانی حاجی عەلی لە شاری تەکێوە تەشریفی هێناوە سوارچاکی بەتانە کاکە ئەحمەدی بورهانی حاجی عەلی ئەحمەد تەکێوی شاهزادە توفان ماشاءالله توفانی نەخشدار هەر ئاوەدار بێ خانت دیوە خانت حاجی ئای ماشاءالله ئای ماشاءالله ماشاءالله جان قربانی بش ماینە شاهین ببینید ماینە شاهین ڕۆستەمی ماینە شاهین ڕۆستەمی بە خاوەنداریەتی کاکە سامانی بەرەکوی کوڕی شاپەسان لە شاری سوڵەیمانی بە سوارچاکەکوی لە شاری دەربەندی خان سوارچاکەکوی شاهانی ڕەسم جان نۆباجەنجی سوارکاری بەتوانایی دەواازەی ڕۆبەرین چۆمە دێوانە بۆ دێوانی براکەن دێوانە نەبیشەوە جان نۆباجەنجی جەنجی موسیقاگان مەدەکەن بۆ کامرانێ کاچیوەی شاوک جوانوی کامرانی حاج مهدی قدیری و سهرای کاکە فوادی میخەمی محوی جوانوی ئەم ئەسبە ڕەسە نەبێن کە بیشەک بیوینیە ئەم ئەسبە قەرەکوتی تایبەت سوارچاکەکەی شوورە سوارەکەی ڕەحنانی ئەسپەهان هەدایەت ئاغای کەروەدی گیانەکەمی هەدایەت مجموعەی ناوەندی شاوەک یەکی لە باشترین مجموعەداری حەسبەکانی
گورا لسلیمانیه اسبکانی ناوندی شاوک کامران کا هیوای شاوک کامران هیوای شاوک سرکلی جوانی چپه برز بنرین بو کامران چپه کانتان قایم تربیه من به جیگه ومیم از در رسانه تایبه تر تشویق چپه قایم تر نرین بوی مارتی مامۆستای سوارکاری مامۆستا بەحجەت جێشانی مامۆستای تەعلیمسازی خەیبەر بژی مامۆستا دایە بلاکەم ئەسوی چێگەم تێژی ئەسپەکان بەردام جان دۆنێ خەیبەر أصفخان مامۆستا بەهجەت دەست هەژار مێردی سوار چاوکی بەتوانە کافەها قیام خوانداریتی ما کمروان قیام خمینی شار سوار جاکوی شاده عمر لحربچه شهید لنگر ماما حاضر بو بجداری کرد پر قیام رفیعی سلشکر مامی هیوای شاوک بسوار چاکی آریان شاوک کری مامی هیوای شاوک چپه برز بنیرین بو حسن رسنگی باندارگی شاوک سلشکر شاوک دیار سلام سلشکری دورا سلشکری مالی هیوای شاوک
ماشاءالله واسمه جبرگیان ببینم چاکی و چپی تشرکت جوان لبرای بریزم ما میوای شاوک اشرتی گلالی سامانی گلالی سامان گلالی سوار چاککی اسب کیسانی جنرال تیکو رشی کلاری کر کیسانی گورا کیسانی حاجی دایکی شکرسی تولیدی خلی مالی کاک تاهر و کاک زاهری سگرمی بریز تولیدی کاک تاهر زور سپاس کلنا اشرت گیان دا اسب کیسان کر کیسانی گورا و شکرسی کر کیسانی و خواندریتی شوانی سوان چاککی سری مجید کاک سرخانی سری مجید دم نیانا دف سیوانی گورای اشرتی گرالی کاک زمنانگوی سری مجید درای عین لینا آتش کاک رهینی بریز کاکا جان هادی پاکدین شور سوارکی کرماشان روشخلاتی کرماشان سزار جوانوی کسالاری حاجی امیر رضایی نوی توفانی گورا سزار پوری گرگونی لمیانا بسوار چاکی شور سوارکی سید حاجی پاکدین سزار فشتیوان جوانوی سازار میان سزار فشتیوان نسخوش کاکدانا دوریشی قوامی میدانه بکیوالیا شناخانی دیوخان سرکاری بکنه و سادانه خوشویست لەگەڵ فستیواڵەکانی ئێران و عێراق بەشداری کرد و ئەسپی لاو جوان چاک بسوار چاکایی هدایت آقا شور سوارکی رحمان پهلوانکی دیوخان پهلوان کافی
جوانوی مکوتی های پیش نخرنار نختر ردی نخارخار شنی شویل شمار شمار جذاب نیا من منیا تانی کسی میخنیا لعشمتی قراریا شور سواری قراریا قراری وهاری شنگی نیازاری ای ماشاءالله سوارچاکی بەتوانە کاکە بەڵێنی ئازیز بەخێرێن لە شاری خەڵام نارۆ سەرکردەکەی خەڵام نارە سەرکردەکەی کافریای نەبەزی کافریا ماشەڵڵا سەرکردەکەی حاجی نەبەس خاوەندارەتی کاکە بەڵێن کوڕی کاکە نەبەزی کافریا بێبوو نمایش خاوەندارەتی کاکەدانە سوارکاری بەتانە کاکەدانەی خۆشەویست وەستادانەی ئازیز چرا چراغان صاحبه ایمان کردن چراغان دستخوش سوال چاشی بکنه کاکدانا نازی وستادانا چراغ سوالکار اکبر زمراقی سایکلی همیشه دیا سوالکار
شده خواندارتی آراز دارندازی سوارچاکی بکن جان جان حالا جان حالا سیچی بیدانم حسن سریاس جوانوی زلجنای حسینی جوانوی زلجنای خلیدون دوری کرماشاد بخواندارتی سریاسی بغیز شور سوارکی حمه گلالی براکی کات سالمانی گلالی پنجادنا لم أسفى لم زوجناي دورا زوجناي حسيني زور سباستانا كم سباستميناني لا أمروها كاكا باسم جان دست خوش ببون معيشة جوانا دست خوش استفسا إبراهيم حسني ماشاء خوش فيديو استفسا آماده من معيش كاكا إبراهيم دست اسما شاگرد خواندارتی جهاد بردکمی چاوشی لیون جان مالو نوی دور پایانی لیون بشد چکه ایوی بریز